سڵاوتان لێبێ ئازیزەکانی هاوڕێم بە هیوام کە زۆر باش بن ئەمڕۆش وەکو هەموو جارێک بەرنامەی گەشت و زانیاری گەشت دەکەین و کۆمەڵێک زانیاری زۆر باش وەرەگرین بەڵام گەشتی ئەم جارەمان زۆر جیاوازە بێت لەبەرەوەی گەشتەکەمان لە ناو ماڵەکەی ئێمە بێت و دوو میوانەکەمان هاتوون بۆ لامان و کۆمەڵێک زانیاری باشمانێنێ سڵاوتان لێبێت چۆنن؟ سڵاو لە تۆش تەوارگیان تۆ چۆنی؟ من باشم ئێوە چۆنن؟ تۆش باشی؟ زۆر زۆر دە باشە زۆرم پێخۆشە کە لە گەشتەکەی ئەم ڕۆمانە چاوم بە ئێوە کەوت و کۆمەڵێک زانیاری زۆر باش پێکەوە وەرەگرین با لەوە دەست پێکەم خۆتان بناسێن و بزانین دواتر هاوڕێکانیشمان کە بزانن کارتان چییە. من سکاڵا نازمم سەرپەرشتیاری channel یوتیوبی ئەویسیدی کوردشم و دەرهێنەری فیلمی مناڵانم. زۆر باشە خۆشحاڵین بەخێر بێیت. زۆر زیاتر. منش ئاریا نازم ئیبراهیمم منش لە بەشی کورتە فلیمم ئەکتەرم. هەر بژین بەخێر بێن زۆر زۆر دڵخۆشم سەرەتا کە ڤیددیوکانی ئێوەم بینی زۆر دڵخۆشی کردم کە پێم خۆش بوو بە هەمان شێوە ئێوەش کار بۆ مناڵەکانەکەن و بۆ مناڵانی گوند و لادێکانی لای خۆتان کاریان بۆکەن و بە هەمان شێوەی کە ئێمە زۆر بە دڵسۆزانە کارەکەین ئێوەش بە هەمان شێوە کارەکەن پێم خۆشە باسێکی کارەکانی خۆتم بۆ بکەیت. من ڕاستی سێ ساڵە خەریکی ئەم کارم بەڵام سەرەتا لە دۆبلاژەوە دەسم پێکرد دەستمان پێکرد بەڵام ئەوە نەبوو هەموو کاتێک بێت خەریکی دۆبلاژ بووین پاشان بیرۆکی ئەوم بۆ هات کە دۆبلاژەکان لەگە مناڵێکی زۆر زۆرا بیکەین بۆی بتوانین زۆرترین کارتۆن دۆبلاشکەین دوای ئەوەش بیرمان کردەوە من حەزم بە کاری دەرهێنانی کورتە فیلمی مناڵان بوو تم چیڵێن پێکەوە بیکەن تا شتێکی زۆر خۆشە بێ ئیتر پێکەوە یەکەم کورتە فیلممان کرد مانگی دوو بوو تۆپی بەختمان ئیتر بەرەبەرە کۆرۆناش بوو بەڵام ئەمە هەر کۆڵمان نەدا بەردەوام زۆرترین کورتە فیلممان ئەنجامدا و ئێستا زیاتر لە چل کورتە فیلممان هەیە زۆر چاکە چل هەر بژیت کاتە ماوەی چەند ساڵە خەریکن سێ ساڵە 2010 بەڵام لە 2020ەوە لەگەڵ دە بۆ دوانزە مناڵ خەریکی دۆبلاژ و خەریکی کورتە فیلمین باشە لە ماوەی ئەو سێ ساڵە چەند مناڵ بەشداریان کردووە لەو کورتە فیلمانەیە سەرەتا سێ مناڵ بوون ئاریا و پەیمان و ئاین و پاشان لە ساڵی 2020 بووین بە دە مناڵ پێنج کچ و پێنج کوڕ بوون ئەیتر دوایەوەش ئێستا لەم لەم ساڵا زیاتر مناڵی زیاترمان وەرگر بۆی هەم سوود وەرگن هەم کاتێکی خۆش لەگەڵ ئێمە بەسەر بەرن و مناڵەکانی ترش پێی دڵخۆشە بوون لەگە گۆڕانکاریە و هەمووشی پەروەردەین ڕاستە هەموو کارەکانتان پەروەردەی بەڵێ باشە خۆت کارەکان هەڵەبژێری ئەزانی چۆن هەموو سیناروی بۆکەن چۆن ئەم فکرانە ئەهێنن باسیەکەن ڕاستی من خۆم ئەوەنە لە ناو مناڵە ئیتر چۆن بڵێ ڕفتارێکیان شێوازێکیان وام لێکە ئیلهام بۆ بێ یکەم بە سیناریۆ گەشی خۆمی نووسمەوە پاشانڵم تۆ بەپی ئەو کەساتی کە هەتا ئەو پاڵەوانێتێت ئەدەمێ و لەگە هاوڕێکان شتا کورتە فیلمێکی ئاواکەین تر پێکەوە ئەنجامێت جار وایە تاقی بەیانیان جار وایە ئێواران جار وایە هەردوو تاقەکەمان پێویستە ئیتر خۆمان جارێکینە دوو تاق بۆی زیاتر کاتێکی خۆش بەسەر ببەرین پێکەوە زۆر چاکە زۆر خۆشحاڵم باشە تۆ باسی ئەومان بۆ بکە کاری acting قورسە ئاسانە وەڵی باشە خۆشم لەگەڵ خۆشە حەز لێیە بەڵێ حەزەکەی بەردەوام بیت بەڵێ ئەی حەزەکەی کە گەورە بی ببی بەچی لای حەزم لێ بچمە بەشی IT یەوە حەز لە بەشی IT یە هەر بژیت کەواتە زۆر بە باشی بخوێنە بۆ ئەوەی کە بگەی بە ئامانجەکەت ئەی حەزەکەی بەردەوام بی لە کاری acting؟ وەڵایی هەتاکو هەوڵدەم حەزم لێیە تا زۆر چاکە زۆرم پێ خۆشە کە سکاڵا هانی ئێوایە تۆ وەکو برایەکی هێناویتەتە ناو کارەکانی خۆیە و کاری acting ە پێکا و بە هەمان شێوەش هاوڕێکانی تری و پێم خۆشە بە هاوڕێکانی کەشم بڵێم کە من لە مناڵیەوە زۆر زۆر دڵخۆش بووم کە کارمە کرد بە شێوازێک کە مناڵ بووم بەڵام ئێستا بە خۆشحاڵیەوە کە گەورە بووم دووبارە لە ناو بەشی مناڵانی کورسات کارەکەمەوە زۆر زۆر دڵخۆشیشم کە سکاڵاشە بینم بە هەمان شێوە لە مناڵی لە تەمەنی یانزە ساڵیەوە کارت کردووە هەتا ئێستا کە تەمەنی وا ئەبێ بە 22 ساڵ بەردەوامە بۆ مناڵ کارەکە بە هیوام کە بەردەوام بن باسێکی ئەوەش با بکەین کە وتت مناڵەکان بەپی کەسایەتی خۆیان کاریان بۆ هەڵەبژێرن بەڵێ چیرۆکی ئەو مریشکە چییە کە یەکێک لە مناڵەکان زۆر هاوڕێی مریشکێکە کورتە فیلمی مریشکەکەم مناڵێکمان هەیە ناوی ئاینە زۆر زۆری حەز بە ئاژەڵە بە تایبەتی هاوڕێیەکی زۆ زۆر نزیکیە ناوی سوینە ناوی ناو سوین مریشکەکەی بەڵێ بەڵێ مریشکەکەی بەردەوام لەبەی دراوسێمانە. چاودێریمە کرد مریشکەکە دایم لە باوەشی بووە لەکە قسەی لەگەڵەکە زۆ زۆری خۆشەوایست وتم وەک یادگاریەک لە هەموو ژیانت بمێنێتەوە ئەیکەم بە کورتە فلم بۆت و هەم پەروەردەی و هەم گیانلەوەرەکانش بپارێزن و خۆشیان بێ هەتا ئێستش هەموو کورتە فیلمێکی کرد بێ هیچی بە قەدەوە پێی خۆش نەبووە. حەزی لە کورتە فیلمەکەی خۆیەتی. بزەبت لەبەری باسی مریشکەکەیەکە کە زۆر زۆر نزیکە هاوڕێ لێوەی. زۆر چاکە ئێمەش بە هەمان شێوە کاتێک مناڵ بووین یەکێک ئەگەر حەزی لە بووکەڵەیەک بواە کە بووکەڵێکی تایبەت بە خۆی بواە بۆمانە کرد بە گۆران ینی بۆیان ئەکرد بە کۆرانی ئێستا خۆمان کارەکەین بە هەمان شێوەش ئێوەش ئەو کارانەکەن. کەسایەتیان چۆنە، حەزیان بە چییە، مەیلیان بەلای چیا ڕوا، بەپێی ئەوە کەسایەتیەکانیان هەڵەبژێرم و خۆشیان جوانتر بەرجەستەیەکەن تیا مورتاح ڕاستە بڵێ. پێشم خۆشە ئاماژە بەوە بکەم کە مناڵەکانی سکاڵا نزیکی پانزە مناڵ ئەبن و زیاتریش بەڵام ئەمڕۆ نەیانتوانی بۆ گەشتەکەمان لەگەڵمانا بن لەبەرەوەی کە ڕێگەیان دوور بوو بەڵام سکاڵا وەکو سەرپەرشتی هەر هەمویان ئەمڕۆ لەگەڵمانایە و گفتوگۆکەین بۆیە پێم خۆش بوو ئاماژەش بەوە بکەم بەڵام دواتریش یان ئێستا ئەڕۆینە لای ئەوەی کە مناڵەکان قسەیان بۆ کردوین و خۆیان ئەناسێنن کەواتە بیبینن بزانم مناڵەکانی سکاڵاش چۆنن. من ئاینم. منش لێوان. منش لەرێ. منش ئاریام. منش کاروان. من ئیمانم. من فەرهادم. من دانیارم. من ئەحمەدم. من ئایەم. من لاوام. من پەیمانم. من دالیام. با پرسیاری یەکەمتان لێکەم ئێوە لە کورتە فیلمەکانتانە ئامۆژگاری مناڵەکان ئەکەن ئەی خۆتان ئەو ئامۆژگاریانە جێبەجێ ئەکەن؟ بەڵێ ئێمەش جێبەجێی دەکەین. بەڵێ خۆشمان ئەنجامی ئەدەین. بەڵێ ئێمە جێبەجێی ئەکەین چونکە ئەگەر جێبەجێی نەکەین ناتوانین بە ئامۆژگاری بەوانی تر بدەین. بەڵێ بێگومان خۆمانش جێبەجێی ئەکەین. بەڵێ بەڵێ خۆشمان جێبەجێی دەکەین. بەڵێ ئەنجامی ئەدەم چونکە هەموو کورتە فیلمەکانمان زانیاری تێدایە. بەڵێ دەبەجێ خۆشمان جێبەجێی ئەکەین ئامۆژگاریمان بۆ هەر کەسێ یان هەر ئامۆژگاریمان هەر کورتە فیلمێک کردبێت خۆشمان جێبەجێمان کردووە. من بۆ هەتا ئێستا بۆ کەسم نەناردووە بەڵام خۆم جێبەجێ ئەکەم ئامۆژگاریەکان. هەتا لە تواناما بێ ئەیکەم و بە شێوەیەکی گشتیش کردوومە. ئایا لە کورتە فلیمەکانتانە ڕاهێنانەکەن؟ ئەی چەند کاژمێرتان پێ ئەچێ؟ ئێمە دوو سێ سەعات تەسویرەکەین. ئێمە دوو بۆ سێ کاتژمێرمان پێ ئەچێ. هەندێ فلیمیش دوو تاقە. نەخێر ئێمە تەنها لەو کاتەی کە گرتە فیلمەکە ئەنجام ئەدەین هەر لەو کاتە ئەیکەین. وەڵاهی ڕاهێنان نا زۆر ناکەین بەس چەندمان پێ ئەچێ لە کاتی کورتە فیلمەکان هەندێ جار دوو سەعات هەندێ جار سەعات و نیوێ. نەخێر ڕاهێنان ناکەین لەبەرئەوەی حیوارەکان بەدەست ئێمە نیە و لای ئێمە نیە. ڕاهێنان ناکەین بەڵام ئەگەر پێوست بکات ئەیکەین و بۆ کەرسەکانی بەپێی کورتە فیلمەکان ئەگۆڕێت. ئەی باشە لە کورتە فیلمەکان کە کردووتانە کامەتان بەلاوە جوانە و بۆچی؟ وەڵا من کورتە فلیمی مریشکەکەم چونکە ئاژەڵم خۆش دەوێت. من کورتە فلیمی پێنجشەممە چونکە ستایلێکی جوانی هەبوو. منیش کورتە فلیمی یەکۆیەک چونکە دەبێ بەهێز بیت. ئەوەی منش کورتە فلیمی پەری بوو لەبەرئەوەی مناڵێکی جیاواز بوو. منش ئەوەی من فلیمی تەزبح تەزبح ئەوەی شتێکی کوردەواریە. حەزم لە کورتە فیلمی هەناری سوورە لەبەرئەوەی حەزم بە خوێندنە. من حەزم بە کورتە فلیمی تەزبیحە. من حەزم لە کورتە فلیمی جۆکەرە لەبەر ئەوەی کە هەر شتێک بەسەر خەڵکا بێنم بەسەرم دێتەوە. منیش حەزم لە درامای خشۆکە لەبەرئەوەی زۆر کۆمیدیە. من حەزم بە کورتە فلیمی داهێنە چونکە زۆر خۆش بوو. وەکو کورتە فیلمی کراسەکەی شەم زۆر تایبەتە لە لام و زانیاریشی تێدایە. من بەڕاستی هەموو کورتە فلیمەکانم لا خۆشە بەڵام کورتە فلیمی هیوا بۆ من دەورێکی جیاوازی هەبوو. بەگشتی هەموویم لا جوانە بەڵام دانەیەک لەوانە کورتە فلیمی هەناری سوور. ئەی هاوڕێیان لە کاتی کارەکانتانا خۆشترین یادگاری و ناخۆشترین یادگاری لەلای ئێوە چی بووە؟ ناخۆشترین یادگارەکانم ئەوە بوو کە وازمان هێنا، خۆشترین یادگارەکانمان ئەوە بوو کە دەستمان پێکردەوە. من ناخۆشترین یادگاریم کورتە فیلمی هاوڕێی مەرد بوو، خۆشترین یادگاریشم ئەوەیە کاتێ ئەبم بە پاڵەوان. من ناخۆشترین یادگاریم سێ مانگ بۆی کاری کۆڕشتم، خۆشترین یادگاریشم کە هاتمەوە. خۆشترین یادگاریەکانم ئەو کاتەیە لەگەڵ برادەرەکانم و ناخۆشترینەکەش ئەوەیە کە پێم ئەڵێن بڕۆ جلێ دەرەوەکە بۆ فیلمەکە. خۆشترین یادگاریم ئەوە بوو هاتمە ناو گروپەکە و ناخۆشەکەشم. خۆشترینم ئەوەیە کە کاتێک پەیمان دێت و ناخۆشترینم ئەوەیە کە بارانە و سەرمایە و ئیتر ناتوانین کورتە فیلم بکەین. من ناخۆشترین یادگاریم ئەو کاتە بوو کە کورتە فیلمێکمان کرد کەمێک دەموچاوم ترسناک بوو شێوا بوو و خۆشترین یادگاریشمان ئەوە بوو کە دەستمان هەنایە بان دەست یەکەوەمان وت ئەی بی سی دی کردن. منش خۆشترین یادگاریم ئەوەیە کە پێکەوە خڕاوین و شێوازێکی نوێ دروست ئەکەین ناخۆشترین یادگاریشم ئەوەیە کە پێم ئەڵێن دۆبلاژ کەن. خۆشترین مەستم ئەوە بوو کە هاتمە ناو فیلمەکە ناخۆشتریشم نییە. خۆشترین یادگاریم ئەوەیە کە زوو زوو فلیمەکەی ناخۆشترین یادگاریشم ئەوەیە کە مانگی حەوت بوو زۆر گەرم بوو نەمتوانی لە کورتە فلیمەکە بەشداری کەم. هیچ یادگاریەکی ناخۆشم نییە لەگەڵیان بەڵام خۆشترین یادگاریەکان زۆرن. یادگاری خۆش وەکو ئەو ڕۆژە بوو کە سەیرانمان کرد یادگاری ناخۆشش وەکو ئەو ڕۆژە بوو کە کورتە فیلمێکمان کرد ئەو ڕۆژە زۆر گەرم بوو موبایلەکە شاحنی تێ نامینە. خۆشترین یادگاری بەلای منەوە ئەو یادگاریەیە کە هەموومان هەموو برادەران و هەموو هاوڕێیان بەیەکەوە کۆبینەوە کورتە فلم ئەکەین بەڕاستی ئەوە شتێکە زۆر چێژی هەیە و زۆر خۆشە بەلای منەوە بە ناخۆشترین یادگاریش کۆڕۆنا بوو چونکە زۆر ناخۆش بوو ئێمە ڕێک من ڕێگام دوورە لەبەرئەوەش سەیتەرەکان تا ئەخران زۆر ناخۆش بوو بۆ من نەمەتوانی بڕۆم. خۆشترین یادگاری ئەو بوو کە کورتە فیلممان کرد کورتە فیلمی دەروێت و. ئامانجتان لە کورتە فیلمەکان چییە؟ من ئامانجم دڵخۆشکردنە. ئامانجی من پەروەردەیەکی باشە. ئامانجی من ئەوەیە منداڵی خاکەکەم سەرکەوتوو بن. منش ئامانجم ئەوەیە خەڵکی پێ بکەنم. منش ئامانجم دڵخۆشترین نەفەرە. حەزم لە فلیمی کۆمیدیایە زۆریش خۆشە بەلامەوە. منیش حەزم لە بواری کۆمیدیایە و حەزم لێیە منداڵان سەیرمان بکەن و شتێکمان لێ فێر بن. منیش حەزم لە بواری کۆمیدیایە و حەزیش دەکەم مناڵەکانمان سەیرکەن بۆی زانیاریان زیاتر بێت. من حەزم لە بواری کۆمیدیایە. من ئامانجم ئەوەیە مناڵانی وڵاتەکەم پێشکەون و حەزم لە بواری کۆمیدیایە. ئامانجمان لەم کارە ئەوەیە کە باشترینەکان بۆ منداڵان ڕوون بکەینەوە و تێیان بگەیەنین باشترینەکان کامانەن. ئەوە ئامانجمان دڵخۆشکردنی منداڵانە. کۆمەڵە زانیارێ بگەینینە بینەرەکانمان و چێژی لێ ببینن بوارێکیش بێ کە سوودی تێدا بێت و زانیاری لێ وەرگری. کەواتە با ئەوەشتان لێ بپرسم بینەری بەرنامەکانی ماوەی مناڵانی کورساتن؟ زیتەڵا ناسم زۆرم خۆشەوێت. ئەی کام بەشەتان بەلاوە زۆر جوانە؟ گەشت و زانیاری. من حەزم بەو بەشەیە کە زیتەڵا چێ بۆ گوندەکان و حەزم لێ بۆ بۆ ئێرە. منش حەزم لە گەشت و زانیاریە. منش حەزم لە گەشت و زانیاری. گەشت و زانیاری. حەزم بە بابەتی گەشت و زانیاریە. منیش بابەتی گەشت و زانیاری. هەروەها منیش. منیش گەشت و زانیاری. منیش گەشت و زانیاری. هەموو بابەتەکانی خۆش و بەسوودن بە تایبەتی گەشت و زانیاری. بەڵێ منیش بینەری ماوەی مناڵانی هەموو بەشەکانی لەمان خۆشە. باشە ئەم پرسیارەم بۆ هەمووتانە حەزەکەن کە گەورە بن لە داهاتووا ببن بە چی؟ حەزەکەم گەورە بم بچمە دەوری کیمیاییەوە. من حەزەکەم ببم بە دکتۆر. منیش حەزەکەم ببم بە دکتۆری گشتی. منش حەزەکەم ببم بە بەشی IT. منش حەزەکەم بە ئەکتەر. من ئاواتم هەیە ببمە وێنەکێش و ئەکتەر. من ئاواتم هەیە ببمە فەرماندەر. من ئاواتم هەیە ببمە ئەکتەر و یاریزان. من دوو خەونم هەیە حەزم لێیە ببمە میوزیکژەن و یاری یاری تێنسی سەر مێز. من ئاواتم هەیە ببمە ئەکتەر. بەگشتی شتێکی دیاریکراوم نییە، بەڵام خەون و ئاواتەکانم زۆرن و هەوڵەدەم بەدیان بهێنم. کاتێ گەورە بم حەزەکەم قۆناغی خوێندن تەواو کەم و ببم بە کەسێکی باش خزمەتی نیشتیمانەکەم کەم. هێشتا بڕیارم نەداوە لە دوا ڕۆژا ببمە چی. ببمە کەسێکی سەرکەوتوو. هاوڕێ جوانەکانم بینیتان زۆر دڵخۆشم کە ئەیان بینم بەو شێوازە ئاکتیڤە و بەو شێوازە پڕ وزەیە کارەکەن مناڵەکان بە هیوام کە بەردەوام بن و چاوەڕێی کاری زۆر باشترەکەم لە ئێوە با بگەڕێمەوە بۆ لای ئەمان لێتان بپرسم کە بەچی ئەم ڤیددیویانە ئەکەن ئێمە بە موبایلەکەی ینی هەر هەمومان کە بەکاری هێنی بە موبایل تەنها بە یەک مۆبایل بە یەک موبایل هەم مۆنتاژ هەم ڤیددیوکردنی کێشەی دەنگمان زۆر جا بۆ دروستەوێ بەڵام چۆن بڵی ڕێک یەخەم هەمووی بۆی بتوانین بیگەێنین پەیامەکە ئەتە بەم جۆرە. زۆر باشە زۆر خۆشحاڵم کە توانیتانە لە ڕێگەی تەنها یەک مۆبایلەوە ئەو هەموو کورتە ئاماژە بۆ ئادەم کە ببوورە ئەو مۆبایلە سوودی هەیە بە سوود بۆ هەموو شتێک بەکاری مێ فێریان ئەەکەم چۆن بەکاری بێنن چۆن مۆنتاژکەن چۆن دۆبلاشکەن هەر خۆشە لە ماڵی خۆیان دۆبلاژەکانم بۆ نێرنەوە کاتە لەگەڵ ئەوە شاڕێنماییانەکەی بزەبت با پرسیار لە تۆکەم تا ئێستا چەندێک سوودت لەو ڕێنماییانەی سکاڵا وەرگرتووە کە ڕۆژانە ڕێنمایی ئێوەکە لەگەڵیشیا یارمەتیتانەیە لە خوێندنەکەتانە وەکو مامۆستایەک دەرسیشتان پێڵێتەوە وایە؟ بەڵێ. باسی کێوەم بۆ بکەیت تۆزێ؟ وەڵی یارمەتی مەدا بۆ زیاد بۆ بیرکاری لەبەری دەرسی بیرکاری بەڵێ لەبەری زۆر باش نیم لێ زۆر چاکە ئەم هاوکاری تۆکە دواتر نمرەی باش بەدەسێنی وەڵی جار وایە بە. هەر بژیت زۆرم پێخۆشە باشە تۆ کاتت هەیە بۆ مناڵەکان کە بەو شێوازە کاتەکانی خۆتیانی بۆ تەرخانەکەیت خوێندنت نییە لە ئێستا منیش خۆم لە زانکۆم بەڵام چۆن بڵێ کاتی خۆم بۆ مناڵەکان بۆ خۆم بۆ ژیانی خۆم هەمووی دابەشم کردووە بەڵام زۆرترین کاتم هەر لەگەڵ مناڵەکانە. و ئەمێ یارمەتیشیان دەم لە قۆناغی خوێندنش سەر بکەون هەر هاوکاریەکیان بە یارمەتیان ئەدەم چۆن بڵێ وەکو بوو خوشکێکی گەورە ڕێنماییانەکەم ئاگاداریانم تەمەەن بە تەمەەن ئۆ سێ ساڵەوە دو ساڵە پێکەوەین پیان ئەڵێم ئستا بەرەو قۆناغێکی ترە ڕۆن ئاها مامەڵە بکەن ئاها ڕفتارکەن هاوڕێکانتان بەم جۆرە هەڵبژێرن لە خوێندن ئاوا ینی ئەمێ کەسایەتێکی زۆر ناوازە لە هەر هەموو ڕوحەکانیان بەدی بێنم و مناڵانی ترش بێبەش نەبن لەمە لە ڕێگەی کورتە فیلمەکانەوە هەمویان خۆیان تیا ببینەوە ئەی بڵێن ئەو مناڵ منیش هەم لەناو کورتە فیلمە خۆم بینیوەتەوە. ڕاستە زۆر خۆشحاڵم بەڕاستی بەڕاستی دڵم بۆ خۆشەکە بۆ شێوازە کارەکەم بۆ مناڵەکان بە هیوام کە ئێوەش بینەری ڤیددیوکانیان بن بۆ ئەوەی کە سوودی لێوەربگرن با بپرسم لە چ بەشێکە خوێنیت؟ من لە کارگێڕی و ئابووری بەشی ئامارە خوێنم. زۆر دوورە لە بوارەکەمەوە. حەزەکەیت لە داهاتوە ببی بە چی؟ بۆچی دوورە لە بوارەکەی تۆ؟ چۆن بڵی من حەزم بە بواری هونەریە بەڵام حەزەکەم ببمە مامۆستای قوتابی مامۆستای سەتایی بۆی لەگە مناڵە زۆر زۆر ئەگونجێم گەڕێتەوە بەلای مناڵەکان ئامانجم ئەوەی بگەڕێ منیان کە ڕۆژە لە ڕۆژان جەنجاڵی ڕۆژگار وای کرد ناتوانم زۆر شت بکەم بەڵام کاتی هەر بدۆزمە بڵێم با شانۆگەریە بکەین باشتێ بکەین کارێ بکەین لە خۆشەویستیمان پێکەوە کۆ بینەوە زۆر دڵخۆشم کە بە دڵ ئیشیان بۆکەی منیش هەر بژین سەرکەوتوو بن سپاستەکەم با پرسیارێ لە تۆکەم یادەوەرێکی زۆر خۆش مابێت لە بیرتا کە کارەکانتان کردبێت پێکەوە و یادگاریەکتان هەبوو بێ بۆمان باسکە یەگەر بیرم مابێت وڵایی خۆشترین کاتەکان و کاتانە لەگە برادەرەکانم لەبەرەوە یادگاریم لەگەڵێتی لەگەڵ برادەرەکانە لەوێ بوون بە برادرت وڵی هەنێکان بەڵێ هەنێکشان لێ بوونە برادەر زۆر چاکە کەواتە واشیان لێکەی کە بە کۆمەڵ ئیش بکەن هاوڕێیان زۆر بێت لەگەڵ لەگەڵ ئەوەی کە هەرێکی و چۆن بڵێ تەبیعەتی جیاوازن بەڵام یەکتر قوبول کەن یەکتریان قوبول بێت وامەوێت ئاماژە بە شتێ ترش دەم ببوورە دوو کامێرەمانی زۆر زۆر سەرکەوتومەیە کە شان بەشانی خۆم کارەکە ستافەکەتان لە چەند بەش لە چەند کەس پێگاتوە 14 مناڵ و وە خۆشم وەک سەرپەرشتیار و دوو کامێرەمان سیمای خوشکم و هێلینش وەکو دەستە خوشکم وایە ئەوانش شان بەشانی من چەندێ هیلاکە بن ئەو ئەوانش بە هەمان شێوە ڤیدۆگرن ڤیدۆگرن ئاگدارمەکە ئەو مناڵ ئەو شتێت یا شتێ بڕ خێرا بەلای ئەویان باس دەکەین ئەوە بارودۆخی باش ینی ئەوەکو بڵێ ئەوە سەرقاڵم لەگەڵ ئاگدارم ئەکەنەوە. زۆر باشە باشە شتێک هەبووە کە تۆی گریان بێت یان پێت ناخۆش بوو بێ یان یادگاریەکی ناخۆش بکە پێش ئەوە پرسیارێکم لێ بەڵێستم کرد دڵت تەنگ بوو. 27 پێنج بوو لەبەر چەند بارودۆخێ وازمان هێنا سێمان کشینەوە زۆر زۆر سەخت و ناخۆش بوو لە مناڵەکان دوور بووم زۆر بە ئازار بوو بەڵام کە دوای دەستمان پێکردەوە ئەسە زۆر دوورکەوتنەوە هۆکارەکەەوە بوو بارودۆخێک هات بەسەرمانە بووە وازمان بهێنایە وای کرد کە واز بێنین کە وازیشمان هەمویان گریان ئەو من هەر زۆر وێران بووم من زۆر زۆر بارودۆخم باش نەبوو بەڵام تر دواوە بارمەتی ماڵەوەم سەر لە نوێ دەستم پێکرەوە مناڵەکانش ئەوی زیاتر و زیاتر دڵخۆش بوون کە دەستمان پێکردەوە سەجگەش دڵە پڕ بووە زۆر زۆر ناخۆش بوو ناتوانم وازیان لێ بێن. بەڵام زۆرم پێخۆشە لەگەڵەوەیە کە هەر بەردەوام بوون و کۆڵتان نەیاوە باسی ماڵەوەت کرد دایک و باوکت هاوکاری تویان کردووە کە تا ئێستا زۆر ینی من چۆن بڵێ دایک و باوکم قەلغان و پاڵپشتی منن دایکم لەلایە خواردمان بۆکە لەلایە چاوی لێمانە لەلای یارمەتیمانەدا باوکم با ماژە جارە زۆر ماندۆڵێ قەینام نەڕۆمە دەرەوە ئیشەکان خۆتان هەمووی لە ماڵی خۆشمان لە باخەکە و لە ژوورە و دایک و باوکی مناڵەکانش ئەوانش عنی سوپاس ئەوانەکەم ئەوان متمانیان داوە پێم مناڵەکانی ئامانەتی دەستی من کردووە بە بە دڵی خۆمەڵم تۆ ئەو ڕۆڵا گەڕی تۆ کورتە فیلماکی نایەم بڵێن بۆچی ینی زۆر سوپاسی ئەوانیش ئەەکەم شانبەشانی دایکی خۆم دایک و باوکی مناڵەکانی زۆر زۆر سوپاسیانەکەم زۆر متمانیان داوە بە من تۆ کارەکەی بۆ مناڵەکە هەست بەواکەی کە هەنێک مناڵ هەبوو بێ شەرمن بوو بێت یاخود توانای نەبووبێ کە لەبەردەم کامێرە قسە بکا بەڵام ئێستا بە خۆشحاڵیەوە باش بووە. بالضبط نزیکەی سێ چوار مناڵی وام هەبووە لە دۆبلاژە خراپ بوونە لە کورتە فیلمەکانە حیواریان بۆ ناتۆ نیو سەعات بە سەعات بە دیار و مناڵ وتم وازت لێ ناهێنم تاوەکو نەیڵێ چونکە تۆ نابێ کۆڵ دەی ئێستا کۆڵتدا گەورەش بی کۆڵ ئەدەی ئێستاکانە وا بووە بە ئەکتەرێک ینی چۆن بڵێم نایڵێم خۆی حیوار دروستەکە خۆی دۆبلاژەکان دادا ئەوە هەڵە بوو دادەوە بانی لە من باشتری لێ هاتووە زۆ زۆر شانازی پێکەم زۆ زۆ دڵم پێخۆشە کۆمەڵێ مناڵی وام هەیە کە ئێستا با بڵێم لە باشترینەکانە هەر بژین ئەی تۆ پێشتر بە مناڵی کاتێک تەمەنت بچووکتر بوو. بە هەمان شێوەی ئەو هاوڕێی کە ئێستا باسی کرد توانات نەبوو بێ زۆر قسە بکەی یاخود ئاکتین بکەی بەڵام ئێستا زۆر هەستەکەی باشتر بوویت بەڵێ هەست بەوە ئاکەیت بەڵێ ئەی پێت خۆشە لە داهاتووە هەنێک ئیشی تر بکەن لەسەر مناڵەکان و تۆ لەگەڵیان بیت یاخود پێت خۆشە کە دواتر لە پشت کامێرا ئیش بکەیت پشت مۆبایل لە جوانەکە وڵی حەزەکەم لەگەڵیان بم حەزەکەی بەردەوام بیت بەڵێ هەر بژین زۆر چاکە باشە پەیامی تۆ چییە بۆ مناڵان بە گشتی ئەوانی کە ئێستا ژەمان بینن ئەمە پێیان بڵێم کە تەمەنێکی زۆر زۆر جوان و زۆر زۆر پاک و ژیانێکی پڕ لە درەوشانەوەیان هەیە کۆڵ مەدەن بخوێنن خەونەکانە بن بەڕاستی من چەندین جار کە مناڵ بوومە لە لەو لادێ بچووکەی خۆمانە زۆر کەسی ناگەی بە زۆر شت نا نەخێر وام لە خۆم کرد کە سە ئەمڕۆ لێرە ئامادەم وەوا لە مناڵەکانی تریش ئەەکەم کە هەر خەونێکتانێ لە هەر بوارێکە مەڵێن ئێمە جیاوازین مەڵێن ئێمە واین لە ڕەنگی پێستا لە باڵا و لە هەر چ شتێکیان کە بەهەستەکەن کە تیانە نەقسا من ئەمێ وایان لێ بکەم کە کەسایەتێکی جوان بنیاد نەن و وڵاتەکەیانش بڕازێنەوە بۆ بەهرە جوانی کە خۆیان تیان هەیە و خەونەکانیش هەمیشە بن بەڕاستی دڵنیام. بە دڵنیایەوە زۆر زۆر دڵخۆش بوون دڵخۆش بووم لەگەڵتانە و بە هیوام کە بەردەوام بن بەردەوام بن لەو کارە جوانانەی کە ئێستا کاری لەسەرەکەن و زۆر زۆر سلاوی منیش بگەێنە بە هاوڕێکان ئەوانیش زۆر بە گوڕوتینەوە سلاوێک بۆ ناردی بە خۆت و ستافەکەت زۆر سپاس زیتەڵی هاوڕێشم پێی خۆش بوو کە پێتان بڵێم کارەکات بۆ مناڵانی کەرکک و هەولێر و دەوروبەری ئێوە بۆیە بە خۆشحاڵیەوە زیتەڵش بەم نزیکانە سەردانی ئێوەکە لە گەشتەکەتانە پێت خۆشە بێ بەڵێ زۆر چاکە زۆر دڵخۆش بووم لەگەڵتانە بە هیوام کە بەردەوام بن لە کارەکانتان ئێوەش بەردەوام بن چکە من یەکێکم لە هەوادارە سەرسەختەکانی ماوەی مناڵانی کورسات کە لە سەردەمانی پێشوە کاریانە کرد ئەوەنە بە تامە زرۆ بەمت کوا کورسات بۆ نایەتەوە بۆ ئێستەکانە دیارین لەگەڵ دەستپێکە ئیمنا یەک دوو ساڵ پێش من ئسا هاتنەوە زۆر دڵخۆشی کرد ڕاستەکەی ماوەیەک دابڕابووین دواتر گەڕاینەوە آخر چاوەڕێیان کرد کە من گەورە بم وتیان با بێتەوە کار زۆر دڵخۆش بووم لەگەڵ زۆر زۆر زیاد هاوڕێ جوانەکانم کۆتاییمان بە گەشتی ئەمڕۆمان هێنا بە هیوام کە سوودتان بینی بێ لەو گفتوگۆی کە کردمان و بینەری بەرنمەکانیان بن چونکە بە شێوازێکی زۆر پەروەردەیانە کار ئەکەن بۆ مناڵان. و لێرەشەوە زۆر سپاسی ڕەندگەلەری یەکەم کە سپۆنسەری هاوڕێ جوانەکانمان ئەکات و کۆمەڵێک دیاری دواتر ئەنێرین بۆ ئێوە تا بەرنمەیەکی تر و گەشتێکی تر بەخواتان ئەسپێرین و خواتان لەگەڵ.